تاکەی ناڵەکەم یان بە ناڵێ نەیبێ، خرە بە ناڵێ نەیبێ، تاکەی ڕەنگەکەم کوڵە بە زەردە بەیبێ، ئای بە زەردە بەبێ، شەو ماڵ بەخێر بێ و خڕزە لاندەی سادەی، هۆزە لاندەی سادەی، بابا لە یارم ئابا خەڵ پڕ لەبەی، ئۆ با خەڵ پڕ لەبەی، کاوەش نیەنێ بەزمەکە، بەزمەکە، بەزمەکە دیواری دەرێ هەڵبێنێ، ئەرێ لاری، خرێ لاری، ئەمە دوو ڕۆژێ ئەرێ بۆچی بێ حاڵی، خرە بۆچی بێ حاڵی، نازانم چی کەم من دۆست بکەم حاڵی، دۆست بکەم حاڵی. کاگوڵ کام ڕێحان، ئەرێ یا کام نەوشێ، ئەرێ یا کام نەوشێ، بۆنی وە بۆنی توا سەرسینێ خۆشێ، ئاسەرسینێ خۆشێ، بم بەکەو بارێ، ئۆ یاڵۆ یاڵەکەم، ئۆ یاڵۆ یاڵەکەم، مەر بە گۆرانی، ئۆ یارەکەم مەکەم، خڕیارەکەم مەکەم، تاوێ ڕام کێشە و یا لەبانەو سینێ، لەبانەو سینێ، بە زوان هەورامی خڕباکەر و چینێ، خڕباکەر و چینێ، بە زوان سۆرانی ئەدڵەکەم خەمگینێ، من دڵەکەم خەمگینە. هەر کوڕێ کوڕ بێ دێ باریکە کوڕ بێ، ئەی باریکە گوڕ بێ، مەم کۆڵ دەگر بۆ یەن یەخەدا دڕ بۆ، ئەم یەخەدا دڕ بۆ، ئەمر و عەزیزمێ، ئای گجی و عاڵێنێ، یەن گجی و عاڵێنێ، ماچی وەروەنی خرە هێرەز ماڵێنە و یەن هێرەز ماڵێنێ پێشکەشتان.